الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد سيد المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. خوشک و برای ئیماندارم، السلام علیکم ورحمة الله وبرکاته. لە کۆتایەکانی مانگی پڕ خێر و بەرەکەتی ڕەمەزانی پیرۆزاین. مانگی ڕەمەزان پێغەمبەری ئازیز و خۆشەویستمان سەڵات و سەلامی لەسەر بێ ئەفەرمێت ئەوەڵەکەی ڕەحمەتە و ناوەڕاستەکەی لێخۆشبوونە، کۆتایەکەیشی ئازادبوونە لە ئاگری جەهەنەم. ڕەحمەتی پەروەردگار شمولی کردین و لێی داین، تەوفیقی داین و توانین بە ڕۆژوو بین و قیام اللەیل بکەین و ذکر و ئەوراد و دوعا بکەین. ئینشاءاللە مەغفیرەتەکەشی گرتوینەتەوە، لێمان خۆش بووە پەروەردگارمان بە حوسنی زەنی خۆمان، و لە کۆتایەکەیشا ئازاد بوونە لە ئاگری جەهەنەم. داواکارین لە خوای تەبارەک و تەعالا لە عوتەقا و ئازادکراوان ئەژمارمان بکا و جائیزەی کوبڕامان پێ ببەخشێت. لەم کۆتایەی مانگی ڕەمەزانی پیرۆزە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیعتیکافی کردووە لە مزگەوتە. پێغەمبەرە نازدارە 9 ڕەمەزان لە تەمەنیا بە ڕۆژوو بووە، دواتر وەفاتی فەرمووە. لەم 9 ڕەمەزانە هەموو ساڵێک لە دەی ئەخیریا ئیتر دەستی کرد بە ئیعتیکاف و مانەوە لە مزگەوتا بە نێتی عیبادەت، شەو و ڕۆژ، نەک بەس بە شەو، شەو و ڕۆژ ئەماوە ئیلا بۆ پێویستات نەمێ نەیاچووە دەرەوە، خەریکی عیبادەت بوو. لە ڕەمەزانی ئەخیری تەمەنیا کردیە 20 شەو، 20 دانە شەو پێغەمبەری خوا لە مزگەوتا ماوە بە نێتی عیبادەت، ئیعتیکافی کرد. جا ئەم 10 ڕۆژەی ئەخیری مانگی ڕەمەزانی پیرۆز کە بەڕاستی ڕۆژانی پڕ خێر و بەرەکەت و ڕەحمەت و مەغفیرەتی پەروەردگارن، بەختەوەرە، ئەهلی سەعادەتە ئەو کەسەی کەوا خۆی ئامادە ئەکا بۆ نەفەحات و ڕەحەماتی پەروەردگار، ڕەحەمات و بەرەکاتی پەروەردگار دەست ئەخا بە ئیجتیهادی، بە ماندووبوونی، بە تێکۆشانی، بەوەی کەوا هەوڵی زیاتر ئەدا، عیبادەتی زیاتر ئەکا، خێر و سەدەقەی زیاتر ئەکا، زیاتر هەوڵەدا خوا لە خۆی ڕازی کا، چونکە شەوانی قەدر لە هەموو کات و شەوەکانی ساڵ گەورەتر و پیرۆزترە. کاتی نەفەحاتە کە پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێ ئەفەرمێت إن لربكم في أيام دهركم نفحات فتعرضوا لها لعل أحدكم أن يصيبه منها نفحة لا يشقى بعدها أبدا. پێغەمبەری نازدار ئەفەرموێت، خوای تەبارەک و تەعالا چەند کات و ساتێکی هەیە لە ساڵی ئێوە، لە ڕۆژانی ساڵی ئێوە، لە شەوانی ساڵی ئێوە، لەو شەو و ڕۆژانە هەوڵ بەدەن خۆتانی بۆ ئامادە بکەن، بەڵکو یەک قەترە لەو دەریای ڕەحمەتی خواتان بەرکەوێ، لەو نەفعتان بەرکەوێ، بۆ حەتا حەتایە بن بە ئەهلی سەعادەت و قەت بەدبەخت نەبن. شەوانی قەدر یەکێکە لەو شەوانە. وإنما الأعمال بالخواتم. ئازیزان و خۆشەویستان، لە سەرەتای ڕەمەزانەوە گەرم و گڕبی، ئیسە سارد مەبەرە، گەرم و گڕبە، چونکە هەموو کردەوەکان بە کۆتایەکەیەتی، بە عاقیبەتە. پێغەمبەر بەو عەزەمەتیە کە خوای گەورە پێی ئەفەرمێت لیغفر اللە لک ما تقدم من ذنبک وما تأخر، ئەی خۆشەویستی ئێمە، ئێمە لە تۆ خۆش بین لە گوناحی ئەوڵ و ئاخرەوە. دەی ئەم پێغەمبەرە نازدارە چۆن بووە لە مانگی ڕەمەزانە، چۆن ئیجتیهادی کردووە، چۆن تێکۆشاوە بۆ عیبادەت کە خوایشی لە خۆی ڕازی کردووە و پێغەمبەر و ڕەسوولی پەروەردگار بووە. ئەم پێغەمبەرە نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ، دایکی ئیمانداران ئەفەرمێت، حەزرەتی عائیشە، كان رسول الله صلى الله عليه وسلم يجتهد في العشر الأواخر من رمضان ما لا يجتهد في غيره. ئەم پێغەمبەرە نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ ئەوەندەی هەوڵ و تێکۆشانی ئەدا بۆ عیبادەت لە مانگی ڕەمەزانە و لە کۆتایەکەیا بە هیچ شێوازێک لە کات و ساتەکانی تری ڕەمەزانەوە نەبوو، لەم دەشەوە زیاتر خۆی کۆ کردەوە. شد مئزره. پێغەمبەری خوا بوو، یەعنی چۆن کەسێک خۆی بۆ سەفەرێکی دوور ئامادەکا، پێغەمبەر ئاوا بوو. شد مئزره وأحيا ليله وأيقظ أهله. خۆی ئەپێچاوە، خۆی ئامادە ئەکرد، ئینجا شەوەکانی زیندووە کردەوە بە موناجات و دوعا و عیبادەت. ئینجا ماڵ و مناڵیشی خەبەرە کردەوە، ئەی فەرموو هەستن، مەخەون، غافڵ مەبن. شەوی دوعایە، شەوی نزایە، شەوی ڕەحمەتە، شەوی نەفەحاتە، شەوی لیقای پەروەردگارە. ئەمە پێغەمبەری ئێمە سەڵات و سەلامی لەسەر بێت. و هەروەها لە باشترین کردەوە لە شەوانی قەدرا ئێمە بیکەین ئەوەیە کەوا چۆن شەو نوێژ دەئبی صالحین و خواناسانە شەو نوێژەکانمان زیاتر کەین لە شەوانی قەدرا. ئەوە یەکێکە لەو کردەوە چاکانە و گەورانەی مانگی ڕەمەزان بە تایبەتی شەوانی قەدری پیرۆز. خوا ئەفەرمێت لە وەسفی متەقیان و لە خواترسانە ئەهلی شەو، ئەهلی شەونوێژ، ان المتقین فی جنات وعیون آخذین ما آتاهم ربهم انهم كانوا قبل ذلك محسنین كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون. خوای تبارک و تعالی لە باسی ئەوانەی کەوا ئەهلی بەهەشتن، متەقی و لە خوا ترسن، خوای تبارک و تعالی ناز و نیعمەتیان پێدا لە دنیا و لە قیامەتا. سیفەتی ئەو کەسانە خوا ئەفەرمی ئەوەیە کە لە شەوا کەم ئەخەون. کەم ئەخەون نەک سەری ئەنتەرنێت بکەن و دانیشن بە داری مسەسەلەوە. کەم ئەخەون یەعنی مناجات ئەکەن، عیبادەت ئەکەن، زکرەکەن، لە یادی منان، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، ئەوانەن، ئەوانەن کەوا کوفری خوا ناکەن، ئەوانەن کەوا یەک دەقە لە خوا غافڵ نابن، ئەوانە کانوا قلیلا من اللیل، بەڕاستی کەمێک لە شەو، کەمێک لە شەو ئەخەون، باقی کاتەکانی تر وبالاسحار هم یستغفرون، لەو کات و ساتانە داوای لێخۆشبوون لە پەروەردگار. فرمێسک ئەڕێژن، ئەپاڕێنەوە لە خوا، ئەمە سیفەتی ئەوانەیە کەوا قائم اللەیلن. ئازیزان و خۆشەویستان، یەکێک لەو کردەوە گەورانە شەو نوێژە لە شەوانی قەدرە. لە چەندین ئایەتا خوا باسی پێغەمبەر و ئومەتی پێغەمبەری خوا ئەکا بۆ شەو نوێژ. أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون انما يتذکر اولو الالباب. خوای تبارک و تعالی ئەفەرمێت ئەوانەی کەوا بەڕاستی بە شەوا خەریکی عیبادەتن لە سوجدان یا لە ڕکوعان یا لە مناجاتان خۆیان ئەپارێزن لە عەزابی قیامەت، ڕاستی خۆپارێزی ئەکەن لە جەهەنم، ئاگری جەهەنم، سزاکانی خوا، توڕەبوونی پەروەردگار، ویرجو رحمة ربه، ڕجا و تکایان ڕەحمەتی پەروەردگارە، هیچ کاتێک مساوی و یەکسان نییە، ئەوانەی کەوا ئەهلی عیلم و زانستن یان ئەهلی قیام اللیل و ئەهلی عیرفانن، خواناسن، ئەهلی مناجاتن، ئەهلی دوعان، لەگەڵ ئەوانەی کەوا غافڵ و بێئاگا و جاهیل و نەزانن. انما یتذکر اولو الالباب. کێش ئەمە بەڕاستی فکرەکات و تێئەگا لەم مەسئەلە؟ ئەوانەن اولو الالباب، ئەوانەی کە خاوەن عەقڵن بیر ئەکەنەوە کە بەڕاستی دنیا و مافی دنیا سوودێکی نییە، قازانجێکی نییە ئەگەر ئینسان فریای خۆی نەکەوێت بۆ قیامەت. شەوانی قەدر شەوانی قیام اللەیلە، شەوانی مناجاتە، شەوانی دوعایە، شەوانی زکر و یادی پەروەردگارە. بە فیڕۆی نەدەن، فرسەی تەمەنە، انما الاعمال بالخواتیم، ئاگادار بن ئەعمال و کردەوەکانتان بە کۆتاییە. ئەهلی سەعادەتن یا ئەهلی بەختەوەرن یان ئەهلی شەقاوەتن، سارد مەبنەوە. بەداخەوە ئێستا لە مانگی ڕەمەزانە خەڵک گەرم و گوڕە لە ئەوەڵەوە، بەڵام لە کۆتایە سەیرەکەی خەڵک سارد دەبێتەوە، واز لە مزگەوتێ نیە، واز لە قیام و لەیل نیە. ئەمە کارەساتە، ئەو کەسە بەدبەختە. ئەبێت لەم شەوانە پێغەمبەری خوا زیاتر هەوڵی داوە. ئەو ڕەسوولی ئەکرەمە سەلات و سەلامی لەسەر بێ کە قدوەیە بۆ ئێمە، پێشەوایە بۆ ئێمە. ئێمە ئەبێ شوێنکەوتەی بین، ڕێباز و مەنهەجی ئەو بگرین، ئەو هاوەڵانی صالحان و خواناسان. ئەو شەو نوێژە و پێغەمبەر نازدارە فەرمووی علیکم بقیام اللیل فإنه دأب الصالحین قبلكم وقربة إلى الله تعالى ومنهاة عن الإثم وتكفير للسيئات ومطردة للداء للجسد. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەفەرمێت ئێوە با لەسەرتان بێ شەو نوێژ، ئاگاداری شەو نوێژەکان بن، چونکە دەئبی صالحان و خواناسانە، ئەوانەی کەوا هەمیشە لە مناجات و دوعا بوون. ئەفەرمێ عادات و دەستور و ئەخلاق و خوڕەوشتی ئەوان بووە. ئینجا وە هەروەها دوورتانەخاتەوە لە تاوان، کەفارەتی گوناه و تاوانەکانی پێشووتانە. پارێزەرتانە لە نەخۆشین، چارەسەری نەخۆشینتانە، تێپەڕاندنی نەخۆشیەکانی گیانتانە. پێغەمبەر ئەفەرمێت شیفا و دەوای جەستەیە. ئەمە پێغەمبەری نازدار ئەفەرمێ سەڵات و سەلامی لەسەر بێ أيها الناس أفشوا السلام وأطعموا الطعام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. ئەی خەڵکینە، پێغەمبەر ئەفەرمێت ئێوە سەلام بڵاوکەنەوە، سەلام لە یەکتری بکەن لەبەر خوا، واز لە حقد و بغض بێنن، ئاشتەوایی بکەن. أطعموا الطعام، ببەخشن خواردن و خواردنەوە، سفرە ڕاخەن، میوانداری بکەن. ئێوە بە شەوا شەو نوێژ بکەن کاتێ خەڵکی خەوتووە، خواتان خاتە بەهەشتەوە بە سەلامەتی، بە عیزەتەوە، بە نەسرەتەوە. یەکێتر لە کارەکانی شەوانی قەدرمان زکری پەروەردگارە، یادی پەروەردگارە، زۆر یادی خوا بکەین. لە تەفسیری ابن کەسیرا واریدە، لە تەفسیری سوڕەتی قەدرا ئەفەرمێت کە خوای تبارک و تعالی ئەفەرمێت إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام سلام هي حتى مطلع الفجر. ئەفەرمێت کە خوا ئەفەرمێت ئێمە شەوی قەدرمان داوە بە تۆ ئومەتەکەت، ئەو قەدری بە قەدرە، هەر کەسێ بە نزیوێ بە قەدرە ئەهلی سەعادەتە. شەوی قەدرە زانی چییە؟ ئەو شەوەیە کەوا خێری 1000 مانگ عیبادەتەیە، ئەو شەوەیە کە فریشتەکان تیا دابەزن بە سەرکردایەتی ڕوحەوە کە حەزرەتی جیبرەئیلی ئەمینە، هەرچی مەلایکەیە لەگەڵ خۆیان دایئەبەزێنێ ئەو سەرکردایەتیانەکە. لە تەفسیری ئەم ئایەتە کە ئەفەرمێت مەلایکە دابەزێ، ئەفەرمێت ئەڕواتە هەموو شوێنێک ئیلا نادی و عارەق و کلیسە و باڕ و زبڵخانە و ماڵێک کە سەگی تیابێت تێی ناڕوا، ماڵێک کەوا هەیکەلی تیابێت تێی ناڕوا، ماڵێ سەرخۆشی تیابێت تێی ناڕوا، ماڵێ بوغز و قینەی تیابێت تێی ناڕوا. ئازیزان و خۆشەویستان، ئەفەرمێت نیشانەی هاتنی مەلایکە بۆ ئەو ماڵە ئەوەیە کەوا ئەو ماڵە ڕەحەمات و بەرەکاتێک ڕوویان تێکە، حاڵەکاتێکیان وا ئەگۆڕێت لە ڕووی تەقوی ئیمانەوە خۆشیان هەست دەکەن کە شەوانی تر کاتەکانی تر وا نەبوون. اینجا حەزرەتی جیبرائیل و فریشتەکان مصافحەیان لەگەڵ ئاکەن. نیشانەی ئەو مصافحەزان چییە؟ ئەوەیە کەوا ئینسان بەڕاستی لەو کاتە دڵی نەرمەوێ و فرمێسک ئەڕێژێ و ئەگری بەدەم زکر و بەدەم مناجاتەوە. ئەوە نیشانەی ئەوەیە کەوا حەزرەتی جبرائیل مصافحەی لەگەڵا کردووە. لەو شەوە زکری لا اله الا الله، زکری استغفار، دوعا و پاڕانەوە لە هەموو شتێ گەورەترە. لە یادی مەکەن زکر و ختمی لا اله الا الله، زکر و استغفار، صڵاوات لەسەر پێغەمبەری نازدار کە عەلامەت و نیشانە و دەلیل و بەڵگە و بورهانی قبوڵ بوونی دوعاکانمانە. پێغەمبەری خوا بە دایکی ئیمانداری فەرموو، حەزرەتی عائیشە خوا لە خۆی و باوکی ڕازی بێ، فەرمووی تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان. ڕیوایەت زۆر وارد بووە، بگەڕێن لە کۆتایی ڕەمەزانە دە شەوی ئەخیرا بە دوای قەدرا، قەدری بە قەدرا با خوا بەرزتان کا. یا ئەفەرمێن لە شەوی تاقەکانە. بەهەر حاڵ پێغەمبەری خوا هەر دە شەوەکە دانیشتووە، لە ڕەمەزانی ئەخیری تەمیا 20 شەو دانیشتووە بە دوای قەدرا گەڕا. خۆ پێغەمبەری خوا خوا پێی فەرمووە کام کاتەیە و کام ساتەیە، بەڵام کە پێغەمبەری خوا دانیشتووە ئوممەتەکەی هەڵ ئەنێ لەسەر ئەوەی کەوا ئەو دە شەوە دانیشن بۆ ئەوەی کەوا زیاتر جوود بکەن، زیاتر ماندوو بن. حەزرەتی عائیشە فەرمی یا رسول الله بە باوک و دایکمەوە فیدات بم، بە قوربانە بم، ئەوە ئێمە چ دوعایە بکەین لەو شەوە، چی بڵێین؟ پێغەمبەری نازدار فەرمووی قولی اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنی. پەروەردگارا تۆ خاوەنی عەفوی، تۆ خاوەنی لێبوردن و کەریمیت، پەروەردگارا عەفو خۆت ئەوێ، خوایە عەفومان کە. ئەم دوعا زۆر گەورەیە. عەفو و عافیەت لە دنیا و لە قیامەتا مایەی بەختەوەری و سەعادەی ئینسانە. بۆیە پێغەمبەر فەرمی زۆر ئەم دوعا بکە ئەگەر خوای گەورە عەفو کا، عەفو و عافیەتت پێ بەخشێ لە دنیا و لە قیامەتا بەختەوەرتەکا. پێغەمبەر ئەفەرمێت من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. هەر کەسێک بە ئیمانەوە شەوی قەدر زیندوو کاتەوە ئەوە خوا لە گوناحی ئەوەڵ و ئاخری خۆشەوێت، بەڵام بە ئیمانەوە چاوەڕێی چی بێ؟ چاوەڕێی پاداشت بێت. یەقینی بێ ئەمە فەرمانی خوایە، یەقینی بێ کە خوای تەبارەک و تەعالا لێی خۆشە بێ، مەئویس نەبێ لە ڕەحمەتی پەروەردگار، ئیمانیشی هەبێ بە دەسەڵات و بەهێزی پەروەردگار، بە عەقیدەیەکی سەلیم و جوانەوە وەک عاریفان و خواناسان ئەو شەوە زیندوو کاتەوە خوا لێ خۆشە بێت. ئێمە هەموو خەفەتێکمان هەموو هەمێکمان بۆ ئەوەیە خوا لێمان خۆش بێت. دکتۆر جەمیل عالم و زانایەکی سووریە باسی محەممەد خەتیبمان بۆ ئەکا، ئەڵێ شەوێ لە شەوانی مانگی ڕەمەزانە هات بۆ لام وتی ئوستاد شەیخەنا مامۆستای ئێمە سێ شەوە خەوم بە پێغەمبەرەوە نەبینیوە، زۆر بێتاقەتم، چی بکەم باشە؟ فەرمی لەم شەوانە ئیجتیهاد و هەوڵ لە دوعا زۆر بە، چونکە شەوی دوعایە. فەرمووی لە هەموو تەمەنما سێشەوە خەو بە پێغەمبەر نابینم، هەموو شەوێ بە خزمەت پێغەمبەرەکەم. چ ئیمان، چ هێزێکی ئیمان و قوەی ئیمانیەکێ بێ ئەم عەلاقەت و ڕەبتەی لەگەڵ پێغەمبەرا هەبێ صلی الله علیه وسلم. دکتۆر جەمیل وتی دەستم کرد بە گریان، ئەی هاوار من تەمەنم زیاد لە 50 ساڵە، چەند ساڵە خەتیب و مدەڕیسم، خوا خوامە یەک شەو بە خزمەت ڕەسوولی ئەکرەما بگەم. ئەو پێغەمبەرە کە خۆی فەرمێت من رآنی فی المنام فقد رآنی حقا، هەر کەسێ من ببینێ لە خەوا منی بینیوە بە حەقەت و بەڕاستی، فإن الشیطان لا یتمثل بی، شەیطان خۆی ناکا بە من. فەرمووی بۆ حاڵی خۆم زۆر گریام، ئەی هاوار گەنجێک ئەڵێ ئەوا من هەموو شەوێکم بە خزمەت پێغەمبەرەوە سێ شەوە ناگەم، ئەترسم پێغەمبەر لێم عاجز بووێت. ئەبێ ئەی ئێمە چی بکەین و چ قوڕێک بپێوین چۆن بە خزمەت پێغەمبەر بگەین صلی الله علیه وسلم. بەهەرحاڵ وتی پێم وت دوعا زۆر بکە، وتی ئەو شەوە شەوی قەدر بوو، وتی بەهەرحاڵ دانیشت زۆر دوعای کرد، زۆر نزای کرد، زۆر پاڕاوە. وتی بۆ بەیانی هاتەوە وتی الحمدلله بە خزمەت پێغەمبەر گەشتم، بە خزمەت پێغەمبەر گەشتم، نەخۆشیەکم بوو لە گوێ مابوو ئەویشی چارەسەر کرد بۆم. چەند ساڵە من بێ سەماعە، بێ سەماعە ناتوان ببیسم. ئەو شەوە بە خزمەتی گەیشتم، بێ ئەدەبیم کرد لە خزمەتاتم قوربان، هەتا ئیسە داوای ئەمەم نەکردووە، بە بێ سەماعە ناتوان ببیسم، لوتفێکم لەگەڵا بکە، دوعایەکم بۆ بکە، دەستێکی بێنە بەسەر سەر و گوێمە با چارەسەر ببێ ئەو نەبیستنم بە بێ سەماعە. پێغەمبەری خوا فەرمی بانگی کردم، دەستی هێنا بەسەرما، دوعای بەسەرا خوێندم، الحمدلله ئەو نەخۆشیەشم نەما، سەماعەم فڕەداوە. وتی بانگم کرد وتم تو خوا تۆ چیەکەی گەنجەکە وا هەموو شەوێ بە خزمەت پێغەمبەرەکەی ئاوا پێغەمبەر ناچێ لەگەڵتا؟ وتی من سێ شتم هەیە، عەمەل و کردەوەکانم بۆ خوایە و ئیخلاصی زۆر تیایە. دووەم هەموو ڕۆژێک چەند جار قاچی دایکم ماچەکەم. باوک و دایک زۆر گەورەن، باوک و دایک کافریش بن ئەبێ قاچیان ماچکەی، ئیلا ئەبێ لە کوفرا بەگوێیان نەکەی. ئەمە خوا ئەم حەقەی پێداون، وعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. خوا بپەرسن بە تاک و تەنهایی، شەریکی بۆ بڕیار مەدەن. لەگەڵ ئەوەی شا فەرموێت لەگەڵ باوک و دایکتانا چاک بن، ئەمە ئیسلام و ئەخلاق و دینە. ئیتر دیندارەکەتان مەبەستنەوە بە نوێژی زۆر و عیبادەتی زۆر، مناڵم نوێژی زۆر مەکە، بەڵام ئەخلاقت بەرز بێ لەگەڵ نوێژەکەتا، لەگەڵ قیام و لەیلەکەتا، لەگەڵ ڕۆژۆکەتا، لەگەڵ باوک و دایکتا چاک بە. قاچی دایکت ماچکە، قاچی باوکت ماچکە، ئەو دوانە دەرگای بەهەشت و جەهەنمی تۆن، لێت ڕازی بن بەهەشتیت، لێت ناڕازی بن جەهەنمیت، بەدبەختی دوونی دنیا ئەبیت. ئاگات لە خۆت بێ. و هەروەها من ڕۆژانە 7000 جار سڵاوات لەسەر پێغەمبەر ئەدەم، ئیتیساڵی ڕۆحیم لەگەڵ ڕەسوڵ اللە هەیە. بۆیە سەڵاواتدان خەتی وەسڵە لە بەینی ئینسانی مسوڵمان و پێغەمبەرە. هەرچیتان کردبێ سڵاوات ئەمری موتڵەقە، هەمیشە و دائیم لە کار و کردەوەتانە وەسڵتان هەبێ، ڕەبتتان هەبێ لەگەڵ پێغەمبەرا بە سڵاوات. ئەم شەوانی قەدرە شەوانێکی پیرۆز و موبارەکە، ئیجتیهاد بکەن لە دوعا. ئەم زاتە وتی من، ئەم محەمەد خەتیبی ناوە، وتی من لەم شەوانە زۆر پاڕامەوە دوعام کرد تا خوای گەورە بە خزمەتی پێغەمبەری گەیاندمەوە و گەشتم بە ئاواتی خۆم، ئەو پێغەمبەرە نازدارە لێم ڕازی بوو، لێم ناڕازی نەبوو و بە بەرەکەتی دەستی ئەو شیفاشیم بۆ هاو نەخۆشی. مشکیلە و هەیە، گرفت و هەیە، ناڕەحەتی، شەوانی قەدرە، شەوانی ئیجتیهادە، شەوانی دوعایە، لە یادی مەکە. خوای گەورە لێت دەپاڕێینەوە لێمان ڕازی بە. ئازیزان و خۆشەویستان و یەک شتێ ئێمە ئاماژەی پێ بکەم، ئەم شەوانە شەوانی خێر و سەدەقە و چاکەیشە. چۆن نوێژ ئەکەی ئەگەر ماڵێکی فەقیر ئاوەدان کەیتەوە دڵنیابە ئەفضل ئەعمال باسمان کرد سرور تدخل على قلب مؤمن او مسلم لەو شەوە خەڵکێک لە مزگەوت عیبادەت دەکا تۆ ئەڕۆی ماڵێکی هەژار ئاوەدان ئەکەیتەوە دڵی بێوەژنە خۆش ئەکەی دڵی هەتیوێ خۆش ئەکەی ماڵێکی هەژار سفرەی بۆ ڕاخەی جل و بەرگی جەژنی بۆ ئامادە ئەکەی واللهی لە هەزاران لەیلەت القدر خێری زیاترە. چونکە دڵی خۆش کردووە. پێغەمبەر ئەفەرمێ ئەوەیش بکە و ئەمەیش بکە، هەردووکیان گرێدە بە یەکەوە. بەڵام ئاگادارتان بێ، ئاگادار بن، ئاگادار بن لە دزەکانی ڕێگای زەکات و سەرفترە، قوتاع و تەریقەکان کە بە ناوی دینەوە بۆ تەلەڤزیۆن و ڕادیۆکانیان هاواری زەکات دەکەن بەم هەموو وەزعە خراپەی خەڵکیەوە. کاکە ئاگادار بن زەکات و سەرفترە بە تەلەڤزیۆن ناشێ، بە ڕادیۆ ناشێ، بە مزگەوت ناشێ. ماڵی فەقیر و هەژارە، حەقی ئەوەش تاقمەیە خوا باسی کردووە، انما الصدقات للفقراء والمساکین. سەدەقە، زەکات، حەقی فەقیر و مسکێن و گەدا و داماو و هەژارەکانە. قوتاع و تەریقەکان، دز و جەردەکانی ناو موسڵمانان واز بێنن، حەقی فەقیر و هەژار مەخۆن، زوڵم و ستەمیان لێ مەکەن. دەوڵەمەنەکان زەکاتان دەرناچێ بیدەن بەوان، حەقی فەقیر و هەژارە. و دەوڵەمەنەکان پێتان ئەڵێین غەیری زەکات و سەرفتەکەتان حەقی تریش لە ماڵتانا هەیە. کاتێک کە فەقیر و هەژار لە مجتەمع و کۆمەڵگا زۆر بوو، وەک ئەمڕۆ کە بەڕاستی فەقیر و هەژارێکی زۆر هەیە، چونکە چینی موەزەف و فەرمانبەرانیش لەسەر فەقیر و هەژارانە، زۆربەیان مەنکوبن، داماون، پارە لە گیرفانیانە نییە، قەرزارن، ئەوەیش وەرگرن ئەیدەن لە قەرزا، فریایان کەون، با خوا فریاتان کەوێت. خوا لە هەموو لایەکمان ڕازی بێ، خوا لە هەموو لایەکمان خۆش بی، خوا عاقبەتمان بەخێر بگێڕی، خوا لە گوناه و تاوانمان خۆش بە، یا ڕەبی خوا لە خۆمان باوک و دایکمان ڕازی بە، خوا عیزەتی دین و دنیامان بەرێ، خوایە شەوی قەدر بکەی بە نسیبمان، خوایە شەوی قەدر بکەی بە نسیبمان، خوایە لە شەوی قەدری بە قەدرا بە قەدرمان کەیت و بیکەی بە نسیبمان. خوایە لێت ئەپاڕێینەوە لەم کۆتایانەی مانگی ڕەمەزانە خۆمان و باوک و دایکمان لە عوتەقای مانگی ڕەمەزان حساب بکەی ئەژمار بکەی. خوایە لێ لێتەپاڕێینەوە شیفای نەخۆشەکانمان بەی، عاقیبەتی پیرەکانمان بەخێر بگێڕی، هیدایەتی گەنجەکانمان بەی، کاربەدەستی وڵاتمان بۆ ئیسلاح کەی، ئیمان و ئیسلام و ویژدانیان بەرێ. هەر کەسێ دۆستی دینمانە، دۆستی ئاین و ژیانمانە، دۆستی وڵات و نیشتیمانمانە، خوایە دۆستی بی، خوایە ڕەحمی پێ بکەی، خوایە بە عیزەتی کەی. هەر کەسێ دوژمنی دینمانە، دوژمنی خاک وڵات و نیشتیمانمانە، دوژمنی ئەم میللەتەیە، ئەم میللەتە بەرەو ئاقارێکی خراپە بە، خوایە ئەگەر شیاوی هیدایەتە هیدایەتی دەی، ئەگەر شیاوی هیدایەت نیە خوایە عالیها سافلها، خوایە تەفروتونای کەی، خوایە لە کۆڵمانی کەیتەوە، خوایە ئەم قەیرانی و نەداری و گرانی بازاڕ و ناڕەحەتەی بەسەر خەڵکەوەی خوایە لەسەرمانی هەڵگری، خوایە لەسەرمانی هەڵگری. یا ڕەبی خوا لێت ئەپاڕێینەوە بە ئیسمی ئەعزەمی خۆت بە ئیمانەوە بمانژێنەوە بمانبەرنەوە زیندوومان کەرەوە لە ڕۆژی قیامەتشا لە خزمەت ڕەسوولی ئەکرەما حەشرمان بکەی بانگمان بکا دەرمان نەکا بە دەستی موبارەکی خۆی ئاوی کەوسەرمان باتێ لە توینەتی نەگبەتی دنیا و قیامەت ڕزگارمان بێ. خوایە جەزای بەخێری ئوستاز و مامۆستاکانمان بەیتەوە، هەموو عالمان و زانا و خواناس و عاریفان و مورشیدانمان بەیتەوە، ئەولیا و ساڵحان و پیاو چاکانمان بەیتەوە کە ئەم دینیان بە پاک و بە تەندروستی و بە جوانی و بە ڕێوبی گەیان بەم میللەتە. خوایە ئەوەی خیانەتی لێکا، ئەوەی فتوای لاروێری تیادا، ئەوەی دزی و جەردەی تیاکا، خوایە تەفر و تونای کەی. خوایە لە کۆڵی میللەت و لە کۆڵی دینی کەیتەوە. خوایە ئەوەی ئیسفادەی بۆ ماڵەکانی تۆ هەیە، مزگەوتەکانی تۆ هەیە، بە تایبەت ئەم مزگەوتی ئێمە، ئەوەی کەوا لە ئەوەڵەوە هەتاکو کۆتایی زەمان و کۆتایی ئەم مزگەوتە بەشدارە تیایا لە خێر و سەدەقە، خوایە مەحفوزی کەی، خوایە سەلامەتی کەی، خوایە لێ وەرگری، خوایە بکەیتە کەفارەتی گوناهی خۆی و باوک و دایکی، بکەیتە کەشتی نەجاتی خۆی و باوک و دایکی. آمین آمین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين.